لە بێدەنگیدا تووشی دڵتەنگی دەبین کاتێک ئازار دەچێژین. ڕۆژانە هەست بە دڵتەنگی دەکەین چونکە دڵەکانمان شکاون. کێشەکانمان لە خوێندن، لە کار، لە ماڵەوە، لە دەرەوە. تووشی دەمەقاڵی بووین بەرامبەر بە کەسێکی خۆشەویست. هاوڕێیەکی تەمەن وتوویەتی خوات لەگەڵ. نیوەکەی دیکەی ژیانت بە تۆی وتووە تۆم ناوێ. دڵتەنگ دەبین بە لەدەستدانی کەسێکی خۆشەویست. بە کەسێک مانایەکی داوە لە تەمەنمان. کەسێک پێمان وایە نیوەی ئێمە بووە. دڵتەنگین چونکە هەست بە غەم دەکەین. دڵتەنگین چونکە هەست بە لەدەستدان دەکەین. دڵتەنگین چونکە هەست بە تووڕەیی دەکەین. دڵتەنگی ئەو بارودۆخەیە کاتێک دروست دەبێ مێشکمان قبوڵی ئەو واقیعە ناکا و دەچێتە ئەو شوێنەی کە دەیەوێ. مێشکمان جێمان دێڵێ و لەو خەیاڵە خۆی دەدۆزێتەوە بە دڵی ئەوە. بەڵام واقیعێکی تاڵە بۆ ئێمە. دەماغمان پێی قبوڵ ناکرێ. دڵمانی پێ دەکوشێ. جەرگمانی پێ بریندار دەکا. بۆیەش دڵتەنگ دەبین. ئەمڕۆ دەکرێت دڵتەنگ بین، بەیانی لە خەو هەڵدەستین و دوێنێ لەبیر دەکەین. ژیان هەر بەردەوامە و بە هەموو جوانی و ناشرینیەکانیەوە، بە هەموو دڵتەنگی و غەم و پەژاریەکانیەوە، ژیان ئەو ڕاستیەیە هەرگیز تاکەکانی کە لە ناویدا دەژین منەتیان لەسەر ناکا. پێچەوانەی کات کە بەبێ ئەوەی پرسمان پێ بکا چرکەکان دەکاتە خولەک، خولەکەکان دەکاتە کاژمێر، کاژمێرەکان دەکاتە شەو و ڕۆژ، ڕۆژەکانیش بۆ مانگ و مانگەکانیش بۆ ساڵ و لە کۆتاییدا ساڵەکان بۆ تەمەن. بەڵێ تەمەن و کات دوو ڕاستین پێویستە لە لامان گەورەترین و تۆقێنەرترین ڕەهەند بن، بە نەبوونیان ئێمە نابین، بە هەبوونیان ناتوانین کۆنتڕۆڵی بکەین، بە ڕۆیشتنیشیان دڵتەنگ دەبین. ئاساییە هەست بە دڵتەنگی بکەی، ئاساییە بگری، ئاساییە بێزار بی، ئاساییە هەست بە خەمۆکی بکەی. ئیتر ئێمەش مرۆڤین و مێشک و دڵ و جەرگمان هەیە. ژیان ئەوەندە ئاڵۆزە هیچ کام لە ئێمە ناتوانێ بەرگەی هەموو ئاکامەکانی بگرێ. بەڵام ئیتر دەتوانین چاکی بکەین. خۆ بەدەستەوەدان مانای بێدەسەڵاتی دەدا، ڕازیبوون بە قەدەر مانای خۆ بەدەستەوەدان دەدا، یان بجەنگین لە پێناو مانەوەمان لە دەسەڵاتی ژیان. سەیرەکە لەوەیە هیچ مرۆڤێک ناتوانێ قەناعەت بە خۆی بێنێ کە ژیانی لەژێر کۆنترۆڵی خۆیدایە و ئەو کاتەی بۆی ڕوون دەبێتەوە کە لەژێر کۆنترۆڵی خۆیدا نییە لەو ڕەهەندەوە سەیری ژیان بکا دڵتەنگ دەبێ. کاتێ لە ماڵەوە کێشەت هەیە باوکت لێت تێناگا دایکت نازانێ تۆ چیت دەوێ کاتێ لە قوتابخانەی و بەویستی خۆت نییە حەز دەکەی ئەمڕۆ نەچیتە قوتابخانە کاتێ ماڵەکەت دەگوازیتەوە کاتێ هاوڕێیەکت لەدەست دەدەی کاتێک نەخۆشیت و کاتێک کاتێک دڵتەنگ دەبی لەو بارودۆخانە ئاساییە هەست بە غەم بکەی لە مرۆڤبوونی خۆت کەم ناکەیتەوە مانایەوە نییە کەسێکی لاوازی مانایەوە نییە کە تۆ لەبەر دروستکراوی دڵتەنگ بە بگری بیر بکەرەوە خەیاڵێکی قوڵ بکە دووجار بیر بکەرەوە. شەوێک تا بەیانی مەخەوە و لە خەیاڵدا بڕۆ ئەو جانتایە ڕەشە بدۆزەرەوە کە ملیۆنێک دۆلاری تێدایە و ببە پاشا، بۆ چەند کاژمێرێکیش بێ لەناو ئەو خەیاڵەدا بژی. ئاساییە. ئەمە مێشک و خەیاڵی خۆتە و تایبەتمەندی خۆتە، ژیان و privacy خۆتە. بۆ خزمەتی دڵەشکاوەکەت بەکاری بێنە. ئاساییە ئەمشەو بە تەنیا بڕۆرە پارکەکە و بە تەنیا بە دەم headphone ەکەوە گۆرانی و میوزیکە دڵتەنگەکەت ڕێ بکە. بیر بکەرەوە. خەیاڵ بکە. ئاساییە. ژیانە و سیقەت بە خۆت هەبێ دەتوانی باشترین و چاکترین بڕیار بدەی. بترسە. بتۆقە. تا هەست بە ترس و غەم نەکەی، تا تووشی خەمۆکی نەبی، تامی زەردەخەنە و پێکەنین بە تەواوەتی نازانی. ئاساییە دڵتەنگ بین. لەو ژیانە بێزار بە کە تێیدا گوزەران دەکەی، لەو واقیعە ڕابکە پێت وایە درۆیە و بۆ تۆ نەنووسراوە. ئاساییە هاوڕای چارەنووست نەبی. ئاساییە هەست بە بەتاڵیی ناخ بکەی. ئاساییە پێت وابێ مرۆڤێکی زیادەی و ئامانجت لە ژیاندا نییە. ئاساییە چونکە هەموو کەسێک بۆ جارێکیش بێ لە ژیاندا دەبێ هەستی پێ بکا. گەر ئەو هەستەت بۆ دروست نەبوو، بێگومان بە لەوەی لە بەرگی مرۆڤبوونی خۆت دەردەچووی. ئاگەداری ڕۆح و دڵەکەت نی. تا دەستت بە سۆپاکە نەسووتێ نازانی سۆپایەکە چەندە مەترسیدار و گەرمە. هەستی دڵتەنگیش وایە، تا هەستی پێ نەکەی نازانی تامی ئامانج و سەرکەوتن چییە، بۆیە دڵتەنگ بە. هیچ مرۆڤێک لەسەر ئەم زەمینە وەکو تۆ بیر ناکاتەوە، هیچ ئادەمیزادێک لە مێژوودا وەکو تۆ بارودۆخە ناهەموارەکەی نەبینیوە، هیچ کەسێک وەکو تۆ ڕاستگۆ نەبووە لەگەڵ خودی خۆت، بۆیەش ئێستا کاتی بیرکردنەوەیە، دەتەوێت چی بکەی؟ دەتەوێت چ بڕیارێک بدەی؟ چۆن ژیانت باشتر دەکەی؟ چۆن دەست بە دۆزینەوەی ئامانجەکەت دەکەی؟ با ئامانجەکەت دەستکەوتنی پارە بێ. با ئامانجەکەت دەستکەوتنی ئەو کەسە بێ کە لە دڵتە. با ئامانجەکەت دەستکەوتنی ئەو کارە بێ کە بە لاتەوە خەونە. با هەر ئامانجێک بێ. لەوە دڵنیات دەکەمەوە هەموو مرۆڤێک بە ئامانجەکانی ناگا، بەڵام تام و چێژ لە هەوڵدانە بۆ ئامانجەکە نەک گەیشتن بە ئامانجەکە. کاتمان لەسەر دایکە زەوی زۆر کەمە. بەشێکی زۆرمان بەو ڕێگایە و ئامانجەوە دەمرین و هەر پێی ناگەین، بەڵام چێژی گەیشتن بە ئامانجەکانمان دەچێژین. با هەوڵ بدەین. با دەست پێ بکەین. با بیر بکەینەوە. با بیکەین. ئاساییە دڵتەنگ بین.